هەر بە چەپڵە و بەفیکە، هەر بە چەپڵە و بەفیکە، هەر بە چەپڵە و بەفیکە. دەرماڵە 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 دەرماڵە. حکومەتی بنەماڵە، ئەی حکومەتی بنەماڵە، دەرماڵە دەرماڵە. ئەمە سێم هەفتەیە بەردەوامین و ئێستا وەک ئەبینن بە ورە و وزەیەکی نوێوە بەردەوامین، نەک سارد ببینەوە. یانە حەزەکەم لێرەوە یەک قسە بکەم، یەک داوا تەنها لە این نەبێ، داوا ڕەواکانی خۆمان نەبێ کە ئاراستە حکومەتمان کردووە. ئەمانەوێ داوای ئاراستەی این بکەین، ئاراستەی زانکۆکانی تر بکەین. تکاتان لێکەین ئەگەر وزەیەک لە ئێمەش وەربگرن، وزەیەک لە زانکۆی خوێندکارانی زانکۆی گەرمیان وەرگرن، تکایە سارد مەبنەوە، تکایە بەردەوام بن. وەکو ئەبینی ئێمە ماوەی 3 هەفتەیە بەردەوامین، ئێمە نە بایکۆتەکەمان شکاندووە، نە ئێڵاومانە سارد ببێتەوە. ئێمە ئەو داواکاری ئاراستەی سەرجەم خوێندکارانی زانکۆکانی شارەکانی تری کوردستانەکەم، هیوادارم سارد نەبنەوە. ئەگەر ساردبوونەوەیەکی ڕووی داوە، هیوادارم دووبارە خۆتان نوێ بکەنەوە، بە وزەیەکی نوێوە بگەڕێنەوە، چونکە ئەوە تەنها ئێمە نین کە مافان خورا، ئێوەش وەکو ئێمە مافتان خوراوە، ئێوەش وەکو ئێمە ستەم لێکراون. ئەمە وەکو داواکارەکانمان بۆ سەرجەم زانکۆکانی تر پەیامێک بێ بۆوان، وەکو داواکارەکانیشمان ئاراستەی حکومەتی بکەین. ئێمە داواکارەکانمان ڕوونە، داواکاریەکانمان بەشێکی ئەوەیە کە زۆر لامان گرنگە، ئەوەیە دەستی حزبی لە ناو زانکۆ پەیمانگاکانە ببڕن. بەڕاستی ئەم دەستە حزبیانە، ئەم کۆمەڵە و ڕێکخراوە حزبیانە کە دەستیان بەسەر زانکۆکانە گرتووە، وای کردو ئاستی زانستی، ئاستی ڕۆشنبیری زانکۆکان لە هەموو ڕوویەکی ترەوە، نەگەر زانستی ڕۆشنبیری، لە هەموو ڕوویەکەوە ئاستی زانکۆکان دابەزێت. بۆیە ئەوە یەکەم داواکاریمانە کە دەستی حزب لە ناو زانکۆ پەیمانگاکانە ببڕن. داواکاری دووەمانەوەیە کە پارەی parallel و ئێواران کەم بکرێتەوە، کە بەڕاستی بارگرانیەکی زۆرە لەسەر هاوڵاتیان. خوێندکارەیە بە بەقاڵی بە ئیشی، خوێندکارەیە لە ماڵەوە مەسرەفی ماڵیان بە زۆر پێدابین دەکرێت، کەچی بە parallel ناچارە بخوێنێ. ئەمە جۆرێکە لە سیستەم، بەشێکە لە سیستەمە داپڵۆسێنەرەکە کە تەنها و تەنها چینی هەژار و لێی زەرەرمەندە. داواکاری سێمیشمان دەرماڵەیە کە وەکو مافێکی شەرعی یاسایی خۆمان، مافی خۆمانە، 40,000، 40,600 بۆ دەرەوەی شار و کە داواشمان کردووە زیاتر بکرێ. ئەم داواکاریانە تەنها داواکاریەکی سادە نییە، پێمان وایە ئەمانە ئەبن هۆی چاکسازی سەرتاسەری لە زانکۆکانە و ئەوەش ئەمەوە دڵنیا بکەینەوە ئەگەر داواکارەکانمان جێبەجێ نەکەین، دڵنیا بن ئێمە بەردەوام بین. دڵنیا بن ئەگەر جارێ ساردبوونەوەیەکمان تێکەوت، دووبارە خۆمان نوێکەینەوە، ئەگەڕێنەوە بۆ سەر جادەوە، ئەگەڕێنەوە بە هەموو جۆرە چالاکیەکانمان.